بسم الله الرحمن الرحيم والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه وأتباعه إلى يوم الدين. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، سلامي خواهي قورتان لبي بيسران وبينراني خوشيست وعزيز لهركوين. سلامي خواهي قورة لهم ولا يقبه لا توري امرمان ان شاء الله تعالى باسي غوري بيغمري خوا صلى الله عليه وسلم مكانتي بيغمري نازدار صلى الله عليه وسلم اكين لاين اسلامي فيروزدا اتشين خدمتي وتشرين كاني پروردگار لا پركاني الله دينا وا او ايت الشرين انور دگرين درباري خوشويست مان نوري چاو مان ودرباري رابر قدوه مان لجيانو دنيا دا ولا قيامت جدا خوي پروردگار القرآن فيروز دا فرميه أعوذ بالله من الشيطان الرجيم لتؤمنوا بالله ورسوله وتعذروا وتعقروا وتسبحوا بكرة وأصيلا پروردگار لم آية الشرين دا باسي قوري پیغمبر خواه صلى الله عليه وسلم أكا ومفسرين فرميانا للتعظيم والجلالة واتابو قوري وبو پلوپايي قوري پیغمبر خواه صلى الله عليه وسلم فرميانا مفسرين ابن عباس رضا ورحمتي خوي لي بفرمي لنا مروفكان دا كاتي خوي جورا لسر امتي مروفكان كبي غمري هالبجارت بي غمري نازدار صلى الله عليه وسلم باكترين وشاكترين ودل لنا ودل كانش دا باكترين دلي هالبجدار كبي غمري نازدار بو صلى الله عليه وسلم قرآني في روز باسي همو صفة جوانا كاني پیغمري خواي كردو بمان لغوري پیغمري خواه صلى الله عليه وسلم در كوي لقرآني في روز دا حزده كم لخزمتي قرآن بين در باري غوري پیغمري خواه صلى الله عليه وسلم خواي پر ودگار فرمي آية كان ورفعنا لك ذكرك واتا ناوي مباركي پیغمري خواه صلى الله عليه وسلم خواي غوري بغوري راي كردو که تماشاب که این هر کسی بیت مسلمان، ابی نایو پیغمبر بلید. اگر نلش عیت مانه کنی تو او نیه. هر کسی کاتی نیوش دکه، لنا و نیوش که اگر نایو پیغمبری تیانه بی صلی الله علیه و سلم نیوش که درست نیه. کاتی کسی بانگ ادا، کسی قامت و کسی آنینا گور و هر وها بیت و لخود بی جمعه دا و کاتی چین بازار و کاتی لمال درچین و کاتی دین و ممال اذكار كان زورينا يبيغمري خوايا صلى الله عليه وسلم اگر نبي خواي قول اللي ما نوار ناقري تناند لنوش دا لكوتايدا اگر تحيات نا يبيغمر نلي او تحياتا ور ناقري ركريك لنوش نوش اكتش قبول نابي كاتي دز نوش اقري لشايت من دا ابيني بيغمري خوا صلى الله عليه وسلم هراتو ناوكي اگر تماشاش كاين لا روش تجوانا كاني بيغمري خوا صلى الله عليه وسلم وإنك لعلى خلق عظيم اگه تماشاب کین پیغمبری خواه صلی الله علیه و سلم باسی اخلاق و روشتی جوانی مبارکی پیغمبری خواه صلی الله علیه و سلم باس کراو بوی ام پیغمبره صلی الله علیه و سلم ابیل دل مانا شیرین به ولکارو کردار مان رنگ بداتوا و مکانتی بزانین هر واس ساده نبه کن ایو بیت سرزار مان بسادهی ورگرین لقرآن دا خواهی گوره گفتوگو لگل پیغمبرانا که زورینی پیغمبران ناویان بناوی خویانه و بانکا یا آدم یا یوسف یا ذکریه بلان با پیغمبری خواه صلی اللہ علیه وسلم یا ایو النبی یا ایو الرسول بما بانکا کاتی ایمش گفتو گول اگل پیغمبری خواه صلی اللہ علیه وسلم اکین نا بی زور بسادهی ناوی مبارکی پیغمبری خواه صلی اللہ علیه وسلم بسرز بانی من براو بشتکی ساده بی بلکو پیغمبری خواه صلی الله علیه و سلم آمان پی افرمی اگر ناوی هات لهر مجلسک دا لهر چشونک دا ابی چی بکن راست و خو ایم صلوات بود یاری بنین اگر وانا بین پیغمبری خواه فرمی او کسانه چین او کسانه رزیلن صلی الله علیه و سلم بخیلن و اتا رزیلیان پیشکش کردوا لحضوری پیغمبری خواه صلی الله علیه و سلم اگر تماشاش کن خواه پروردگار طاعتی خوي لقل طاعتي بيغمري خواه صلى الله عليه وسلم يخستتوا يا أيها الذين آمنوا اطيعوا الله واطيعوا الرسول واتا إطاعة من أطاع الرسول فقد أطاع الله هركس إطاعي خوابك وباشا نشبه إطاعي بيغمري بك عليه الصلاة والسلام هركس إطاعي بيغمري كرت
ئەوەی ئیتاعی خوای کردووە جل جلالو. کەواتە خوای پەروەردگار رازی نابێ بەس ئیتاعواتە بە قسەی خوا بکەین و کافی بێ و تەواو. بەڵکو لە دوای بە قسەکردن و فەرمایش تەشیرینەکانی خوای پەروەردگار کە وەردەگرین و جێبەجێی دەکەین و پاشانش ئەبێ چی بکەین ئەبێ بە قسەی پێغەمەری خوا صلی الله علیه وسلم بکەین بۆ ئەوەی ئایەتەکە تەواو بێ بۆی خوای پەروەردگار کار و کردارمان لێ وەرگێ. ئەو کاتە گەروا بین کەسێکین پێغەمەری خوا صلی الله علیه وسلم خۆشمانی گەرەکە. دوعای پێغەمبەر وەک دوعای ئێمە نییە. هەموو کار و کردداری پێغەمبەران وەک ئێمە نییە. چکە پێغەمەری خوا صلی الله علیه وسلم دوعای بکردایە بۆ هەرکێ خوای گەورەحمی پێکرد. ئەگە تەماشاکەین ئەو ئافرەتەی کە لە مزگەوتی رەسول الله صلی الله علیه وسلم پیرێژنیەکی بەتەمەن پشت شەماوە کە کاتێ وەفات دەکا و پێغەمەری خوا ئاگای لێنە دوای ئاگاداری دەکەنەوە پێی دەڵێن ئەچێتە سەر قەبران نوێژ دەکا بۆ چونکە نوێژی پێغەمەر و ئاتا ڕەحمەت و مهرەبانی و ڕەحم دەکا بەو کەسەی کە پێغەمەری خوا صلی الله علیه وسلم نوێژی لەسەر کردووە. وە چۆن لەسەر ئەو کابرای منافق خوای گەورە ئەمریدا بە جیبریل و تەما بوو نوێژکا لەسەری بەڵام عەبدوڵڵای کوڕی سەلول پێغەمەری خوا خوای گەورە نەیە لا نوێژکا لەسەری چونکە نیشانەی ڕازی بوونە پێغەمەریان لەسەر هەرکێ نوێژکەن خوای گەورە لەو کەسە ڕازی دەبێ و لەو کەسەش کە ڕزامەند ئەفەرمێ کەواتە خۆشەویستی پێغەمەری خوا ئەبێ لە چڵ لە دڵمانە بچێنین. گەورەی پێغەمەری خوا صلی الله علیه وسلم لە ژیانماندا ئەبێ بچێنین چونکە ئیمامی عومەر ڕزا و ڕەحمەتی خوای لێبێ هاتە حضووری پێغەمەری خوا صلی الله علیه وسلم پێغەمەری نالدار فەرمەی عومەر تۆ چەنێ منت خۆشگەرە وتی ئەی پێغەمەری خوا صلی الله علیه وسلم تۆ لە ماڵ و مناڵم لە ئەوەی کە هەمە لە خێزانم لە مناڵەکانم لە هەمووی کەمێ ماوە وتی ئەی عومەر ئەی لە نەفسی خۆت کەمێ ئیمامی عومەر ڕاوەستا وتی ئەی عومەر ئەگەر لە نەفسی خۆتش منت خۆش نەگەرەک بێ ئیمانت تەواو نییە. واتا پێغەمەری خوا صلی الله علیه وسلم ئەبێ خۆشەویست بێ لە دڵماندا و قدوە و ڕابەرمان بێ لەم دنیایە ئێستادا هیچ قدوەیەک نییە وەک پێغەمەری خوا بێ صلی الله علیه وسلم. هەموو فەرمایشتە شیرینەکانی بۆ خزمەتی مرۆڤایەتیە بۆی خزمەتی مرۆڤکە بۆی مرۆڤەکان لە ئاسوودا بژین چی تەنانەت مسلمان چی خەیرە مسلمانش پێغەمەری خوا صلی الله علیه وسلم ئەوانەی کە ئەزێتیان داوا دوعای خێری بۆ کردوون یارمەتی داون بۆی ئیمان بێنن ئەوانەی خراپەیان کردووە چاکی کردووە بەرامبەریان بۆیە پێغەمەری خوا صلی الله علیه وسلم ئاوا بووە بۆ ئەوانەی کە مسلمان نین ئەجیجە ئەوانەی کە ئیماندارن و بڕوایان پێیەتی و لەگەڵیا بوونە. سەحابەیەکی نازدار ئوبەی بن کەعب ڕەزا و ڕەحمەتی خوای لێبێ دوعای دەکرد پێغەمەری خوا فەرمووی عەلەیهی سەلاة و سەلام ئەی ئوبەی لە دوعاکان تا چەنێ ناوی من دێنی بووی دوعاکەت کاتێ دوعا دەکەی ئەگەر خاتیمە بیدایی و خاتیمەی بە ناوی خۆشەویستی خوا نەبێ خوای گەور ئەو دوعایەت ناچێتە ئاسمان کە چوو ئاسمانش ناگێتە حضووری خوا بە ناوی پێغەمەری خوا صلی الله علیه وسلم ئەگەیە فەرمووی ئەی پێغەمەری خوا دوعاکەم ئەکەم هەسێ بەشەوەم سەحابە بەشێکی بۆ تۆیە فەرمووی کەمە ئەی پێغەمەری خوا فەرمووی بکەمە ئەی ئوبەی فەرمووی ئەی پێغەمەری خوا ئەی کەمە نیوەی پێغەمەری خوا یەمان هەرکوتی کەمە سێ کوتی دوعاکەی ناوی پێغەمەری خوایە صلی الله علیه وسلم پێغەمەری خوا وتی ئەگەر زیادی کەی لە نیوە بۆ سێ کوتی باشتر و چاکترە کەواتە ئێمە لە دنیاماندا گەورەی پێغەمەری خوا ئەبێ ڕەنگ داتەوە لە دڵماندا و ڕەنگ داتەوە لە کار و کردارماندا ئەوە ڕەنگ داتەوە لە ژیانماندا ئەو کاتە ئەو خۆشەویستە لە ڕۆژی دواییدا کاتێ دەمرین دەکەوێتە پێشمان ئەو پێغەمەرەیە صلی الله علیه وسلم لە قیامەتە هەموو کەسێ داواکا لە نەفسی خۆی ئیجگە پێغەمەری خوا نەبێ ئەو پێغەمەرەیە کە سەر ئەخاتە سەر زەوی سەری مبارەکی ئەخاتە سەر زەوی لە ساحەی مەحشەردا سەر بەرز ناکاتەوە هەتا جیبریل خوای گەورە ئەینێرێ و ڕەفعنا ئەمجا ئەفەرمێ خوای پەروەردگار ڕازی دەکەین ئەی محەممەد ڕازی دەکەین چیت ئەوێ بۆت دەکەین ئەو هەر هاوارەتی و داوایەتی خوای گەورە ئومەتەکەی بکاتە بەهشت و پان و بەرین کەواتە ئێمە ئەبێ پێغەمەری خوا صلی الله علیه وسلم مەدام گەورەیە قورئان باسی کردووە و فەرمایشتە شیرینەکانی خۆی و هەروەها ئەسحاب و یاوەران چەنێ پێغەمەری خوایان صلی الله علیه وسلم خۆشگەرەکە ئەبێ ئێمە شوێن کەوتووی ئەو سەحابانە هەڵگرین بۆی مەدام ئومەتی ئەوین بۆی بەر شەفاعەتی پێغەمەری خوا بکەوین خوای گەورە من و ئێوەش بەر شەفاعەتی ئەو بخاو و لە ڕۆژی قیامەتا لە نێزگی ئەو خوای گەورە دامان بنا و بە شەفاعەتی ئەو بمان خاتە باشتەوە
او کارو کردارانی که پیغمبری خواه پیخوشه لجیان مانا بکنه برنامه جیان من و هر کارو کرداری کش بخو من مروایتی چاکو باشه فیری کردوین پیشکشی خلق کین و مروایتی بکین و مدوارم لپروردگار که پیغمبری خواه صلی الله علیه وسلم و لدنیا دا نمان بینی و ومدوارم هیچ نبی له خو دا بی بینین بو او بین خوشویستی او رسول الله وصلى الله على محمد وعلى اله وصحبه اجمعين والسلام عليكم ورحمه الله وبركاته.